شەپۆڵێکی بەفربارین ناوچە شاخاویەکانی دەڤەری سۆرانی گرتەوە. لە شەوی ڕابردووەوە شەپۆڵێکی بەفربارین ناوچە شاخاویەکانی دەڤەری سۆران هەریەکە لە چیاکانی کۆڕەک و هەندرێن و گۆرەڕەز و زۆزک و حەسەنبەجی سپی پۆش کردووە و بەو هۆیەشەوە پلەکانی گەرما دابەزیون. ئەم ساڵ بە بەراورد لەگەڵ ساڵانی ڕابردوو وەرزی بەفربارین پێشکەوتووە و بۆ ماوەی ساڵانێکی زۆر دەبێت لەم کاتە بەفر نەباریوە لە ناوچە شاخاویەکانی ئەم دەڤەرە. هاوڵاتیانیش بە بەفربارینی ئەم کاتە دڵخۆشن و داواکارن لە خوای پەروەردگار کەوا ڕەحمەتی خۆی زۆریان بەسەردا ببارێنێت. ئازاد ئۆمەراوەیی، دەنگی کۆمەڵ، ڕادیۆی سۆران.